بەڵە یاخود نەخێرتەن ها ئەوەندە بەڵە زۆر باشە با چاتەکەش قفڵکەم زۆر باشە پرسیاری یەکەم دەڵێ The story of Treasure Island ends with dash چیرۆکی دورگەی گەنجینە کۆتایی پێدێت بەو شتە زانە کام ڕاستە حەبزاردەکانتان بۆ ناخوێنمە چونکە ئاسان خوێندوومانە زۆر بۆ هەر پرسیارە و 30 بۆ 40 چرکەتان هەیە چیرۆکی دورگەی گەنجینە کۆتایی پێدێت بەو شتە بە چ شتێکە پرسیاری دووەم The captain seemed to like the bay and its cliff because it was dash and he could dash at sea. بۆچی کاپتن بیلی بۆنز وا دەکەوت کەوا عەزی بە گردەکان و قەتپاڵەکانی میوانخانەی ئادمیرال بینباو بێت هۆکارەکەی چی بوو دوو هۆکار بوو ئەو دوو هۆکار ڕێک بۆ شایەکەنە تر پێم بڵێ کامی بوا بێت تەنها بنووسە ئەی یاخود بی یاخود سی یاخود دی Okay, پرسیاری سێم. A strong man missing two fingers from his left hand came to the Admiral Bimbao Inn, West Boshai. ئەڵێ ئەو کەسە بوو کەسەکە پیاوێکی بەهێزە دوو پەنجەی لە دەست و چەپی لە دەست داوە هات بۆ میوانخانەی ئادمیرال بینباو ئەو کەسە کێ بوو کەسێکی بەهێز بوو دوو پەنجەشی لە دەست دا بوو لە دەستی چەپی کێ بوو مستر پیو بلایند مان ئۆر بلاک دۆگ ئۆر بیلی بۆنز پرسیاری چوارم جیم نیو دات بلاک دۆگ واز داش لەم چیرۆکەیە بۆمان دەرکەوت کەوە جیم زانی کەوە بلاک دۆگ ئەو شتەیە چ شتێکە بلاک دۆگ چونکە بلاک دۆگ کەسێکی نەناسراو بوو لەلای جیم بەڵام دواتر بەهۆی چەند شتێکەوە بەهۆی چەند ڕەفتارێکی بلاک دۆگ و زانی کەوە بلاک دۆگ ئیشی ڕاستەقینەکەی ئەمەیە ئیتر هەڵبژاردنەکانیش جوانن ڕوونن پرسیاری پێنجەم The Captain Silver was dash when he received the black spot and Captain Billy Bones was dash. Captain Silver, Captain Long John Silver, لەو شوێنە بوو کاتێک بلاک سپۆتی بەدەست گەیشت. بەڵام کاپتن بیلی بۆنز لەو شوێنە بوو کەوا بلاک سپۆتی بەدەست گەیشت. واتە شوێنی بەدەست گەیشتنی بلاک سپۆت بەدەستی کاپتن سیلڤەر و کاپتن بیلی بۆنز لەکوێ بوو لە چ شوێنێک بوو؟ لەسەر دورگەکە بوون لە میوانخانە بوون لە شاری بریستال بوون لەکوێ بوون چونکە خوێنمان وتمان کاپتن سیلڤەر لەو شوێنە بوو کەوا بلاک سپۆتەکەی بەدەست گەیشت کاپتن بیلی بۆنزیش لەو شوێنە بوو تر شوێنەکان لەکوێ بوو تۆزێکی تر بوەستین پرسیارەکە تۆزێک اوکی پرسیاری ششەم پیسمن ترای تو ران اوەی ئەز دەی فاوند دە بۆشایی بەت پیو ستارتد هیتینگ دێم وید هیس ئەو کاتێکەوە پیو پیاوە کوێرەکە و پیاوەکانی چوونە میوانخانەی ئادمیرال بینباو بۆ ئەوەی بزان ئاخۆ سندوقە دەریاکە ماوە یان نا پیاوەکانی پیو ئەو شتیان دۆزیەوە شتێکیان دۆزیەوە دەستیان کرد بە ڕاکردن بەڵام پیو ئەوی بەدڵ نەبوو دەستی کرد بە لێدانی پیاوەکانی بە چ شتێک
حتی بۆ شایەکە مەڵێت کاتێک پیاوەکانی پی ئەو شتیان دۆزیەوە دەستیان کرد بەڕاکردن و هەروەها پیش دەستی کرد بە لێدانی پیاوەکانی بەو شتە. چیان دۆزیەوە؟ بۆ شای دووەم پی و بە چی لێیدان؟ دەمانچە بوو، شمشێر بوو، چەقۆ بوو، دار بوو، بەرد بوو، بۆکس بوو، چی بوو؟ Okay, number seven. How come Dana? Jim decided to give Boshai to Boshai as he thought it would be safe with him. Jim ریاریدا اوشتا بدات بوکسا لبروی پیوا بو اوشتا للا اوکسا سلامت دبیت تشتیک بو بریاریدا بیدا بوکسش لسیروکا جیم زور بریاریدا زور جارم بریاریدا شتی بدات دست کسیک دا بزانه دو حبر جارنانا کامر راستا شتا راستاکا بوکسا راستاکا لبر اوی پیوابو it would be safe with him پیوابو سلامت دبل لیلی او کسا اما کیورد اکیا پسیاری هشتم on the back of the map the ready toilet لپشت اوی نقشکا وتمن نقشکا دو روی هبو روی پیشوی کاملا کشتی لسر بو روی دواوشی کاملا کشتی لسر بو او کاملا شده چی بون A, B, C, D روی پشتوی دل باک اوکی پشتوی نقشکا پیشو من نه پشتو محمد سرداگە بسارەکە تێگیان دوای تاوبوون بسارەکەن یان ئەوەی تازە داخل دەبن بساری یەکەم و دووەم سێمتان لێ بیرچووە پێڕانەگەشتوون دواتر سەری ڕیکۆردەکە بکەنەوە یاخود دواتر خۆمەی خەمەوە سەری زۆر باشە پرساری نوێم بۆشای وانتس تو ورك ئەز ئە بۆشای تو گێت باك تو سی ئەگەین ئەو کەسە بوو دەیویست ئیش بکات پیشەیەکی هەبێت ئەو پیشەیە تا وەکو بتوانێت دواتر بگەڕێتەوە ناو دەریا چ کەسێک بوو دەیویست کار بکات وەکو ئەو کەسە وەکو ئەو شتە هەتا وەکو دووبارە بتوانێت بگەڕێتەوە ناو دەریا هەوڵ نادەم زۆر بەڕوونی بۆتان بکەمەوە کوردی تۆزەکە هە ئاڵۆزی دەکەم لێتان ئەوە باشترە چونکە لە وزاریکردنەوە کوردی نیە بە هیچ شێوەیەک بەڵام لێر تۆزە کاوکاری تێنەکەم بەڵام کوردیەکەی وەکو پێویست ناکەمەوە کوردی هەوڵ دەدەم تۆزێک ناڕوون نیکەم خۆتان زیاتر پشت بە ئینگلیزیەکە بەستن نە کوردیەکە ئۆکەی پرسیاری دێم بۆشای واز دە فێست مان هو داید دورینگ دە ڤۆیج یەکەمین کەس لە چیرۆکی دوورگەی گەنجینەکەوە لە ماوەی گەشتەکەدا لە ماوەی گەشتەکەدا مرد کێ بوو لە ماوەی گەشتەکەدا ئۆکەی دورینگ دە ڤۆیج لە ماوەی گەشتەکەدا کێ بوو یەکەم کەس لە ماوەی گەشتەکەدا کە مرد کێ بوو زۆر بە دوایین شیمان کردنەوە هەر هەموو ئەو پرسیارە بە حیساب ئاسانترین پرسیارە پرسیاری یانزە From the very first time Jim had read about Long John Silver Dash هەمە نایکەمە کوردی چونکە زۆرم لەسەر گوتە و پرسیارە تاقیکردنەوەکانی پێشتریش لەم مابێ جارێکی نەبوومەوە زۆر بەشیان غەڵەتتان کردبوو ئیتر ئەم جارە نەکردنەوە کوردی هەیە نەدەمەوە غەڵەتیش بکەنەوە پرسیاری دوانزە The Spy Glass Hill was the name of بۆشای اما اگر بیکم با کردی اوتوماتیک اولا مکی داره کهوید بای نایی کم با کردی خود همزان کیورد اکی لکوی دایا ورد بنده کالی The Spyglass Hill was the name of Boshai
A hill in the treasure island. B silver's inn. C both of them. D none of them. Perseris answer. Boshai Jim started to know Long John Silver and see him at work. La cicatec dabu. Jim, tu ani babashi Long John Silver binase tu bibinet la ser kar. La ser kar. Basha. La cicatec dabu. Jim, tu ani babashi Long John Silver binase tu bibinet la ser kar. Kala bibinet la ser kar mas yawaya. Bhoi karaka o Jim, tu ani babashi binaset. سكاتك بو اوكي برسالي تواردة أورستا مصورة مكرتوا The crew did not do what he told them to do. When Jim said he meant أو قصيك دالت دارو دەستی کرێکاران ئەو ئیشان نەدەکرد کەوا ئەو پێی دەگوتن بیکەن کاتێک جیم ئەڵە هی کاتێک جیم ئەڵە ئەو مەبەستی کێ بوو دارو دەستی کرێکاران کرێکارەکان لەسەر کەشتەکە بەخسی کیان نەدەکرد زۆرم بۆ ئاسانکردن دەی ئەو کەسە بوو کەوا گوێڕاڵی فەرمانەکانی نەدەکرد هەتا لە داخان چی بەسەر هات اوکی پسری پانزا جیم هاوکینز کلایمد اینتو دی بارل اون دک تو هاوکاری چی بود جیم چون او برمیل سیوه که کلاسا کشتکه بود برمیل سیوه بود لناو کشتکه رود ایواره جیم دوی تاوبونی لکار بریای دبسیت ناو برمیلوا بو چی؟ او کارا که چی بو حالا ما پرسیارا پیشتو لگوزاری سال کات بو لما پیرار بو بالا اوکی پرسیاری شانزا On the board, Lasar Kashteka, Jim found out that Silver was trying to persuade Boshai to join the Pirates. او کاتی کوا همو کارکتر کان لسر کشتکه بون جیم بوی در کود حالت اگده جیم بوی در کود کوا سیلور دیوید کسی که رازی بکد کسی که یخی بکد اتا او کود جوینی گروپی چطا کم بکد او کسا کی بو ها اتمن لنیو برمی لسی وقت در جیم بعد زیو گوی لسیلور گرد بو او کاتا سیلور دیویست بۆچ ماسان کردن ئەو کاتە سیلڤەر دەیویست کەسێک ڕازی بکات هەتا وەکو جۆینی گروپی چەتەکان بکات ئیتر ئەو کەسە کێ بوو ئالان دیک بۆث ئۆف دێم نەن ئۆف دێم ئالان بوو یان دیک بوو یاخود هەردووکیان بەتەنێ یاخود هیچیان پرسیاری حەڤدە Bengen was wearing boshai. Bengen چی پوشی بود؟ جلکانی چی بود؟ چونکه جلکانی تاو جیاز بود لە تاوی کارکترەکانی تر هر بایا لیر در باس لجلکانی بینگن دکره جلکانی چون بود؟ چی لبرده بود؟ دیگران خنگر بسیار تا بو دوائی تا نکره بوستین بسیاری حفده 3 years ago 3 سال موبر بینگن was بوشای when they had looked at the treasure for 12 days 3 سال موبر هم طبعا لسی رو خواهی علی 3 سال موبر نالا بینگن لسر او شوه نبو که تک دستیان کر با دوزینوی گنزینه که بمای 12 روش بینگگان او کار لکوی دا بو لسر تز دورا بلمه بو لسر دورا کشت یک بو با تنها بو با تنها نبو چند کسی لگل دا بو
اثر کاش دیگه بو اوکی پسر 19 باش ای سید باش ای واس فلینت گنر او کسا بو گوتی کوا او کسا توپ هاوی چی کپتن فلینت بو او کسا گوتی کوا فلانکس توپ هاوی چی کپتن فلینت بو که بو او مستی کش بو it's quite easy. So that's Anna. Sorry, beast. Was the best of them at using guns to fight against the pirates. With my lamb, Siroka Mander Kotkawa, Dubaraman Habu. Barre Chatakan, Barakater Barre, Doctor Levisitama Atake. La Barre Doctor Levisitama Atake, Bastrin and Kebu, La Bakarhena in Chagda. که برای دکتر لیویسی اوتی او کسی باشترین بوله ایمه لبکر هنه این چک ده کمیان بول جیم هاوکینز، کپتن سمالت، ده سکوائر، توم ردروث ده بیست، باشترین اگه دارم هر همویان تقیه نکرد، زور برشی انتوانی اما دکاینم بپیکن بلان باشترین یان کامه بو Captain Smollett took out the flag in his pocket and put it carefully. Dash. Lamaoi Ipsodakada, Katak the Gan Sadurgaka, Captain Smollett, Jarek Alag der the Hennet, San Alag der the Hennet, the Gifanga, a Hataser Tishtik. Oh, Alana Hataser Tishtik. Over Joyce Buddy, on a tall tree, both none. دو آلا بون آگه دار بون دو آلا لسه کشکه هنه بونو خستی نسر کوه که پساری بیشتو دو داله choose the name of the black flag of Paris in the story ناوی آلا رشکه چطکان چی بوله چی رو کده ها و تو مکاتک اگه نسل درگه که لسه کشتو که آلا اکر رشکه چطکان حل دره بود او آلا رشکه چیان پیه گود ناوی چی بو تنها یک زر ناوی شیه تو او آلا یا هر بوی زو تو راسانه ناوی کشی زق دیاره Okay, Pisari 23. Both shy of Silver's men were dead in the second stocky fight. La shari, la duam shari sangaraka, la duam shari sangaraka. Akada badala duam shar. Chan piayu silver murden. Chan piayu silver tiatun. Silver chan piayu lerazda. La shari duam. Yakam nalem, duam alem. Duam shar la sangaraka. سنگرکات چند شفر کرد بلام نشاری دوم در چند پیاو کجران پیاو کنید سلور این چه تکن 2, 4, 5, 6 همیشان زور آسانه برسیاری 24 After the fight inside the stockade there were dash men who fought against Silver's group دوائی اوی کوا شر توابو شری سنگرکات توابو there were dash چند پیاو هبون کوا بساق و سلامتی ما بون و تاکو بوتوان دجی سیلبر شرف کنو دوباره دوای شراکه سنگرکا چند پیاو بساق و سلامتی ما بون و طبعا کم شرا شرا اینساید دستاکی شرا ناوی سنگرکا او نا او ناوی کوا لما بهانتر بو کجره و هر وها
کاپتن سمولت ایش بریندار بوید لو شرعه دوای تابوین شرکت چند کس ما بون لدار دوسته سیلور نالم لدار دوسته دکتر لیویسیوان چند کس ما بون Okay, beside Mr. Benz. Jim thought that the two men must be Boshai when he saw the Hispaniola next morning. I've got to call Jim, but I have a balamake bengen or two now there. Mr. Pseka Stakar's Garpella, such a candy bennet. Cutting the Ziki Kashakaboa, Gaby Steve Dengi Dupiabu. Jim Piwabu, and he bohu Dengi Opiana Nasioti Ump Dupiana, the shed, Lu Halata Dabin. Tahala Degbu. Halati A. Sig Nahoshi. B tired from work, man dubun ishukar, C asleep of rum, Avaru Zorian Khwarboa, Zorian Mashok Khwarboa, Khavi and Lekotua, D asleep from working, Yahut Khavi and Lekotua, Bohoi away, Zorzor, Ishan Kurdo, man dubun. Sunka Sartaka Jimchu. شوکه دنگه دنگه زور داد بلان با نیکس مارنگ با باین دواته کچو سری که زور بدنگ بون تر بودی هکاری او بدنگ یان او شته بون کامان بون A, B, C, D طب هم برای جیم باشم برای جیم نک خودی شتک راستی که چون بوا من الان برای جیم دارم جیم ثوت برای جیم کامیان بوا پسر بیشتو شش Boshai asked Israel Handis to think of him as his Boshai. Aukwa sabu, dawal Israel Handis kirt, waku awshta seyri bgat. Bumna min, dawala utaibakana makam, waku awshta seyri makam. Bumna waku ma musaak seyri makam. Ay basha kebu, dawala Israel Handis kirt, waku aw kasahati seyri bgat. Okay, I'll say بسار ناكم أكردين بيستو حوت When Jim turned to face Ahandis, his cry was dash When Jim turned to face Ahandis, his cry was dash Now, there was a fight between Jim and Israel Ahandis and when Jim turned to Israel Ahandis, he started crying So, it was a cry of what? Anger, attack, death Fear, but be careful. It says Jim's cry. Okay, Jim's cry. I don't need Israel Hand's cry. I need Jim's cry. Bistu hashed. Dr. Levis, he told Silver to keep Jim close to him, and when he needs help, dash. Dr. Levisi told Sliver, if you need help, in case you needed help, just do that. So do what? Sending his parrot, sending Captain Flint, or run, or fire a gun, or shouting. Which one? Okay, 29. Boshai, Captain Billy Bones promised to reward Jim, and Jim took the rewards dash. I hope you have a lot of money. I hope you have a lot of money. I hope you have a lot of money. But I hope you have a lot of money. I hope you have a lot of money. Okay. با کردی خومن با پختی بتم بلم کپتن بیلی بونز چند جار بلینی با جیم دا حتا اگو خلاتی بگه پاداشتی بکت و هر وحا جیم چند جار ام پاداشتی ور گرد کپتن بیلی بونز چند جار بلینی خلات کرنی جیمی دا و جیمیز چند جار خلات دقی ور گرد
اوکی. پرسیاری سی و کتای. The parrots have never been seen frightened like that when they... Jim said, I have never seen the parrots like that because they were so frightened. So when was the time? When Jim said that, when was the time? It was on the ship, it was on the island in Bristol, or what? بکوتی خواه من که بودیم آقصه ای کرد؟ سر باشه، حب زرنکن تابون. The multiple choice items are finished and true and false. راست و حاله تنها بونسن سی بیگ راست یا خود حاله. پیوز نکاله کن راست خویی چونکه کتما زور کمه. سی بیگ. Alan was the first person who died in the island. Alan یکم کس بو کوا لسر درگه کم مرد. Alan یکم کس بو کوا لسر درگه کم مرد. راست نه خاله یا. تاوکو سی بسی بو تنها کمو کردی لدوه یاوه. کرنه کردی. نیا. پرسیاری سی و دو. Long John Silver was the only man who saved Jim once in the island. Long John Silver خومن تاکه کس بو لسه درگکه جیمی رزگار کرد لمردن. تاکه کس بو که با جاره گشانی جیمی رزگار کرد لمردن. لسه رو که درگه گنجینا جیم تنها یک جا للان Long John Silver و رزگار کرد. ام خصیه راسته یا خوچاله یا اگه دارب علی ونس یک جار بیموتن سیف سیم Israel Handis was Captain Smart's man, but he betrayed and left him to be Silver's crew. Allah Israel Handis le serata piavi Captain Smollett bu. Israel Handis serata piavi Captain Smollett bu. Balam dotr khianti le Captain Smollett kirdu bu ba piavi Silver. Am qsay rasta yaqut halaya. Israel Handis peshtir piavi Captain Smollett bu. Balam dotr khianti le Captain Smollett kird ta ku bu ba piavi Silver. تا ایش لبردستی سیلور داب کت پرسیاری سی جوار لیرو نیکم اکردیم طلب just because Black Dog hasn't paid the money Silver ordered his man to run after him Okay, 35. Morgan was the man who helped the squire to find a sheep. Squire was in need to find a sheep, and Morgan helped him to find the sheep. Is it right or not? The Spyglass was only the name of an inn in Bristol. The Spyglass was only the name of an inn in Bristol. It's quite easy. It says only. In English only, it means tenha. 37. The Captain Flint buried the treasure with the help of six men, but returned to the ship alone. Captain Flint had a treasure and he wanted to burn it on the island, so he needed six men, but returned to the ship alone. Is it right or not?
38. Billy Burns arrived with his sea chest one day and decided to stay at the Spyglass Inn. Billy Burns, the old sailor. When he came to the Spyglass Inn, he decided to stay. Is it right or not? Was it Billy Burns or was it Spyglass Inn? I don't know. You should know it. When Jim was in the Usher, Dr. Livesey told the story. When Jim wasn't on the ship, he left the ship in order to go to the island. So, in case Dr. Livesey told the story, is it right or not? Was it Dr. Livesey? Or it was Squire or Tom or Hunter? Okay, number 14, the last one. Jim killed the coxswain of the ship Hispaniola by knife. Jim killed the coxswain of the ship Hispaniola by a knife. Was it a knife or gun or what? Crushed stick, pistol. So you should know it. Zor başa, ince boşayakan. Fill the gaps with the correct answer. Number 41. The squire asked his friend Dash to send a ship if they didn't come back in. Squire Davida kam havreyi kird. Tauku لو کاتیا لو وقتیا کشتی کم بو بنیرد اگر هاتو اوان نان توانی بگرنوا کسکا که بو وقتا کشی چکاتی بو چمانگی بو چراجی بو لوانه چند ترکیه کتر زمکا بکجه تو اگر کجای و به همان لینک داخل بنواتا کلیک لسه لینک کب کنوا اوتوماتیکی داخل بتوا تنها اون دو بسیار مان دوای تاون بسیار کن دست باشی کار کن یا نکن چلو دو When Flint was the captain, the one-legged man was کاتی فلینت کابتنی کشتی بو One-legged man پیاو یک قاچگای او چرا لکی ها بو توب هاویش بو ساق کشتی بو چی بو One-legged man پیاو یک قاچگا ابی بزنی پیاو یک قاچگا که ماس من لکه زور باشا بسیاری چلو سیلی وستاوین Tulsa, it says, Dash was the man who sat with Black Dog in the Spyglass Inn. Black Dog was eating food in the Spyglass Inn, and there was someone stood with him. So who was that person? Tell me his name. Dash was the first person who found the treasure. Yakam kas ke bu kawa ganzina kai dozewa. Aw ganzina kawam tiro kai poli duanza e shonen ke bu am ganzina bu kami jar dozewa. Zora sana. Boshai is the name of the story which 12th grade students in Kurdistan study. اما هر زور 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 آسان هر نیزانن باشتی رو های اصال دانیش نو بخوتن حالا ادناوی او تیروکت یک کوا قطابیانی پولی دوانزال کرسان ایخوانن تیروکتا نایو تیا اپسودکتا نایو تیا دا دڵنیاشم لە سەدا نەوەتان ئەیزانن بەڵام دڵنیام لە سەدا نەوەتنەوەتان نازان بینووسن سپێلینگتان تەواو نیە چلو شەش
On the ship, Hispaniola, Jim got hurt once by Dash, but it was not a bad hurt. جيم لسكر شي اسبانيولا زارك شارك كيرت لو شارك دا برين دار والله برينا كي سوك بو او برينا كيبو لجيمي دا كيبو جيمي برين دار كيرت برينا كي جيم بو كيبو بو شارك كي جيم نقل كيبو اقدر بقال on the ship hispaniola لسر كشتكا Okay. 47. Ben Gunn and his crew searched for the treasure for Dash days and they found Dash. Ben Gunn و هاورکانی گران با دوی گنجینه کده با ماوی چند روش و لکوتایی دا چند دوزیه و لو گنجینه چند روش بو و تی شوین دوزیه و گنجینه که اندوزیه و تنها یک درهمی اندوزیه و هیچوین اندوزیه و چی بو؟ Okay, 48 and the last one. The man who hasn't traveled with the crew from Bristol but returned with the ship to the city was Boshay. تاکە پیاو تاکە کاراکتەر کەوا لە چیرۆکی دورگەی گەنجینەیە لە شاری بریستۆڵەوە گەشتی نەکرد بۆ دورگەکە بەڵام دواتر لە دورگەکەەوە گەڕاوە شاری بریستۆڵ ئەو کەسە کێ بوو تاکە کەس بوو کەوا لە شاری بریستۆڵەوە گەشتی نەکرد بەڵام دواتر لەگەڵ جیم و دارودۆستەکەی گەڕایەوە هەر زۆر زۆر ئاسان لە کۆتا دەرسە باسم کرد ڕوونم کردەوە کەسەکەیە زۆر باشە ئەوها گشت پرسیارەکان بوون هەر پرسیارە و یەک نمرە یەسەرە بۆشاییەکان هەندێکیان دوو دانەواتە دوو نمرە یەسەر بوونە چل حەوت بۆشایی یەکەم یەک دەرەجە بۆشایی دووەم دوو دەرەجە جا وەکو هەموو جارێک تر پێویست ناکەم بڵێم لە چات یاخود لە تەلەگرام ڕسمی وەرەقەکەم بۆ بنێرە و بۆم بنێرم هیچ بۆتان سەعف بدەم دواتر بۆتان بنێرەوە چونکە ئەمە زۆر 48 پرسیارە وەکو جاران دە و 11 پرسیار نییە ناتوانم ئەو کارە بکەم بەڵام ئێستا خۆم یەک بە یەک پرسیارەکان شیکارەکەین ئەوە بەشداریەکەن ئەگەر زانی پرسیارەکەت ڕاستە لەلای خۆساییەکی لێ بدە دواتریش کە سەعدان بۆ خۆت کرد لە چاتی زووم نمرەکەت بنێرە و بزانم کێ سەڵتی هێناوە بەڵام لەسەر سیقە